لشانزەی مانگی رابردووەوە لە شاری سلێمانی هەڵمەتێک بۆ کۆتایی هێنان بە دیاردەی سوالکردن و ئەنجامدانی کاری نەشیاو لە ترافیک لایتەکان ئەنجامدرا. ماوەی چەندین ساڵە لە بەشێک لە ترافیک لایتەکانی سلێمانی بە بەهانەی سوالکردن بەشێکی زۆر لە ئافرەتان کە زۆربەیان عەرەب و ئێرانین خەریکی ئەنجامدانی کاری نەشیاون و بووبوو بە دیاردەیەکی قێزەون. بەرپرسی کەمپینەکە دەڵێت ئەوان باندی گەورەیان لە پشتەوە بووە و تەنانەت کڕین و فرۆشتن بە ترافیک لایتەکانەوە کراوە و ترافیک لایت هەبووە بە دوو بۆ سێ دەفتەر دۆلار فرۆشراوە. شانزەی ئاب سەردانی بەڕێز سەرۆکی دادگای تێڵچوونەوەی ناوچەی سلێمانیمان کرد. بەڕێزیان پاش ئەوەی کە پاڵپشتیان دەربڕی و دەستخۆشیان لە ئێمە کرد بۆ کەمپینەکەمان بەسپاسەوە دەست بەجێ فەرمانیان کرد کە دادوەرانی بەڕێز تایبەت بە لێکۆڵینەوەی ئەو کەسانی کە دەچنە بەردەمیان ڕاستکردن تاوەکو ئیجراعاتی تونتر بگرنە بەرەمبەریان. لێتانە شارینەوە کە ئێمە چەندین بەڵگەمان لایە لەسەرەوەی کە ئەم قەرەجانە لەلایەن چەندین باندەوە بەڕێوە دەبرێن. ئەم باندانەش مامەڵەیەکی زۆر بەسەر ئەم ترافیک لایتانەوەکەن کە بەشێک لە ترافیک لایتەکان بە سێ دەفتەر و چوار دەفتەر ئەفرۆشنەوە لە نێوان یەکترگیدا. پەیام لە بەدوادا چوونە مەیدانیەکانی چەندین جار راپۆرتی مەیدانی لەسەر ئەو قەرەجانە بڵاو کردوتەوە. هۆشداریدا لە ناشرینکردنی شاری سلێمانی و بڵاوکردنەوەی کاری بەدڕەوشتی. دوجار پۆلیسی سلێمانی و یەکێک لە ڕێکخراوەکانی سلێمانی لە ڕێگەی کەمپینی ئەم شارە مەشێوێنن. توانیان قەرەجەکان کۆ بکەنەوە و داواش لە دادوەری لێکۆڵینەوە کراوە سزاکانیان قورس بکرێت و ڕێگە نەدرێت جارێکی دیکە ئەو جۆرە کەسانە بگەڕێنەوە سەر شەقامەکان. ئێمە توانیمانە ئەم شوێنە کۆنترۆل بکەین لەگەڵ چەند شوێنێکی ترا. داواشمان لە هاوڵاتیانی شاری سلێمانی کردووە لە هەر شوێنێکە و دیاردە نەشیاوانە ئەبینن پەیوەندی بە هێڵەگەرمەکانی پۆلیسەوە بکەن. سوپاس بۆ ئاسایشی سلێمانی هاوکارمان بوون. سوپاس بۆ هێزەکانی لیوایەکی پاراستن کە لە کارەکانە هاوکارمانن. بەڵێنتان پێین کە لە هەر شوێنێ دیاردەیەکی نەشیاو هەبێ بەدەر لەمەش، ئێمە وەکو پۆلیسی سلێمانی هاوکاری هاوڵاتیان بین لە هەموو دیاردە نایاساییەکانە. ئەم قەرەجانەی ئەو کارانەیان دەکرد بە زۆری عەرەب و ئێرانین و تەنها لە سەدا یەکی کورد بوون لە ترافیک لایتەکانە وەستان و بە بەهانەی سوالکردن و فالگرتنەوە پاریان بە زۆر لە خەڵکی وەرەگرت و زۆر جاری سەری دەکێشا بۆ کاری نەشیاو لەگەڵ ئۆتۆمبیلەکانیاندا سەر دەکەوتن. بەرپرسانی ئەم کەمپینە دەڵێن ڕێگە نادەن جارێکی دیکە ئەو کەسانە بگەڕێنەوە سەر شەقامەکان. لە بەرنامەشیاندا هەیە کەمپینی ئەم جاریان بۆ کۆکردنەوەی ئەو کەسانە بێت کە لە شەقامی بازنەی مەلیک مەحموود لەسەر شەقامەکان مەیدەخۆنەوە و سیمای شاریان ناشرین کردووە. ڕامێر عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.